لینەراری خۆشەویست گروپی هەردەی بینەوە ئامادەن بۆ ئەوەی یاری هوشەکە بزانە ئەنجام بدەن. ئامادەن؟ با دوو خولەک دەست پێ بکە. دۆمینا. زۆپایدار؟ دۆمینا. کۆمپیوتەر. دۆمینا. کۆمپیوتەر. دۆمینا. دۆمینا. پاس. پاس. سێ جار بۆت هەیە بڵێ پاس بەس. شوتی. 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 تەناگەم. شوتی. بیڵێ شەبڵێ. شوتی. وشە بڵێ وشە بڵێ. پاس. وشە بڵێ. سێ جار بۆت هەیە بڵێ پاس. شوتی. شوتی؟ ئا. پێنووس. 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 مێرووس؟ پێنووس. پێنووس. مێرووس. پێنووس. پێنووس. یەس. ئافەرین. شیر. شیر. ئافەرین. چی؟ شیر. نا. شین. نێ نێ نێ. شین نێ. شیرین. شین نێ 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 نێ. شیرین. شین. شیرین. شین شین. چی؟ شیر. شین. دو شین. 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 بحون جابی. شک. نا شین. نابێ. شان. شین شین شین. جوانتر. نێ. تۆ هێواش بیڵێ هێواش دێتێ ناگەم. یەک وشەکە بە تەنیا بڵێ. شی یی نێ. شی رێنێ. شین نێ. شیرەمەنی. شین شین ڕەنگە ڕەنگ. شیرینی. کۆرا پاس. پاس. کلیل. هێواش بیڵێ. کلیل. لەیلا. کلیل. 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 بویم باخ. بویم باخ. موچی. بویم باخ. بویم باخ. یس. آفرین. لاچو. لاچو. مرا را کراوز. دای دای کامیا. کراوز. سوزایی؟ آه کراوز دای. کراوز. پیه کنیسی ناکم. همه کامیا. کراوز.